بەرە باشە و برادەرانە لە کوێن شتیان دانابوو لەم ناوە نازانم باتم جووتێ پێڵاوی جوانی لا بۆ ڕۆژە لە مەجالێکی ترا لێ یەکڕ بەڵام نازانم کەس لەم ناوە نابینم باشم دەستگەڕ و عاربانە چێنە چیان بەسەراتوە ماڵی ئەم برادەرانەی لیژنەکانی قایمقامیەتیش ئاوا بێت نایەڵن کار و کەسابەت کەن ئەم خەڵکە بەس تێ ناگەم بە وتەی لیژنەکانی قایمقامیەت و برادەرانی شارەوانی ئەڵێن گوایە لەسەر داوای خەڵک و خەڵک داوای کردو بۆی ئەم دەستگێڕ و عارەبانەچیانە لەسەر ئەم شۆستانە و لەسەر شەقامەکان شتدانێنن و جەویان لە خەڵک تێکداوە و ڕێگەی خەڵکیان گرتووە و و سیمای شاریان ناشرین کردووە. واتە گەر ئەم برادرانە لێرە کار و کەسابەت نەکەن دەستگەڕ و عاربەنە چیانە سیمای شار جوانە بێت وەڵا نازانم بڵێم چی زۆر باشە بۆ دەستکەوتنی ڕاستیەکان و وەڵامی ئەم پرسیارە منەبێت لە خەڵک بپرسم بزانم ئایا خەڵک داوای کردووە کە شۆستە و سەر شەقامەکان پا بکرێتەوە لە دەستگەڕ و عارەمانەچیەکان یاخود بڕیارێکی دەزگا ئەمنیەکان و لیژنەکانی قایم قایمەت و شارەوانیە من لە خەڵکە پرسم بابزانم وایە خەڵک ڕازیە بەوەی کە شۆستە و شەقامەکان خەڵک شتی لەسەر نەفرۆشێ و دەستگەر و عربانەچەکان لە بازاڕە لەسەر شەقامەکان لەسەر شۆستەکان شت دانێنن و شت نەفرۆشن لە خەڵکە پرسم بزانم ئایا وایان نە تۆکو هاوڵاتیەک کە دێتە بازاڕ ئەو برادرانەی کە لەسەر شۆستە و شەقامەکان شتیان دانا عربانە چۆن دەستگە ڕشتەکان گوایە لیژنەکانی قایمقامێ دەڵێن خەڵک داوای کردووە کە سیمای شاران ناشرین کردووە و شاریان قەرەباڵغ کردووە و خەڵک ڕێگەی نییە بڕوات تۆکو هاوڵاتی تا چەند لەگەڵەوە دایکە خەڵک لەسەر شۆستە و شەقامەکان شت دابنێ وڵایەوانیش حەقی خۆیانە کە کاسبی خۆیان بکەن بەس وەکو شت وەکو دانانی شتەکە ڕێگرتنە لە خەڵک جاران پێشتر زۆر قەرەباڵغ بوو جادە سە تۆزێ خۆش بووە ڕێگەکان خۆش بووە خۆم لە تەجاوزاتیشم. تۆ لەگەڵ ئەوەدای لەسەر شۆستە شەقامەکان خەڵک شت دانەنێت واتە نەهێڵنە خەڵک کار و کەسابەتی خۆی بکە وەڵی حەقە شوێنیان بۆ دابین کرێ هەڵزام شوێنیشیان بۆ دابین کراوە بازی شوێنیان بۆ دابین کراوە خەریکن بۆیان حازرەکەن خاستەن شارەوانی سە خۆم لە تەجاوزاتم ئاگام لێ کە ئیشیان بۆ کرێ بازێ شوێنیان بۆ دابین کردوونێ سەر لە چاڵەکەی ئەویا تێکیان ناوە مێز شتیان بۆ دانا سەوزە فرۆشەکانی سەرەوە ئەویان بۆ داناون وابزانام ئەم دەبۆیە ژیتر نازانم دەبۆکەیە شوێنی کەشان هەر بۆ دانان بۆ شوێنی سەوزە فرۆش و بڵێن نازانم دەژێڕەکان ئەوانەی سەرجادەکان مۆبایل فرۆشەکانیش دەقاتی سەرەوە بۆیان داناون. پێت وایە بە دەرکردنی ئەم کاسبکارانەی سەر شۆستە و شەقامەکان سیمای شار بەمە جوانە بێ وەکو تۆ وەکو قەناعەتی خۆت؟ بڕوا ناکەم لەبەرەوەی کە سیمای شار بۆ کەی چاکە بێ سیمای شار بە بڵێم بە چی چاکە وەڵی نازانم ئەو خەڵکەش فەقیرە ئەو خەڵکەش فەقیرە چی بکات چی بکات شوێنی نییە کاسبی تیا بکات بێ شوێنێکیان بۆ دابین کەن ئەنجا ئەو سیمای شار جوانە بێ. سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووینە میانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لەگەڵ کامێرەمانی هاوکارم یاوز جومعە لە نێو بازاڕی شاری سلێمانی پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە. بەڕێزان ئەمڕۆ دەمانەوێت لەگەڵ هاوڵاتیانە جۆرێک لە ڕاپرسی بکەین ڕای خەڵک وەرگین بۆ ئەوەی ڕاستێکمان بۆ دەرکەوێت. ساڵانێکە خەڵکانێکی زۆر لەسەر شۆستە و شەقامەکانی شاری سلێمانی شت دادەنێن و کار و کەسابە دەکەن شت هەڕاجەکەن لە جلوبەرگ و لە پۆشاک و لە خۆراک و لە کۆمەڵە پێداویستی نێوماڵەوە بەڵام چەند مانگێ پێش ئێستا بە بڕیاری قایمقام و لیژنەکانی قایمقامێت و دەستگاکانی ئاسایش و پۆلیس و هەروەها شارەوانی ئەو کەسانێک کە لەسەر شۆستە و شەقامەکان شتیان دائەنا بڕیار درا ئیتر ڕێگان پێ نەدرێ بە هیچ شێوەیەک لەسەر شۆستە و شەقامەکان شمەک بفرۆشن و شت دابنێن بە بیانوی ئەوەی کە گوایە سیمای شار جوانەکرێت بە بیانوی ئەوەی گوایە هاوڵاتیان داوایان کردووە کە ئەم خەڵکانە لەسەر شۆستە و شەقامەکان نەمێنن و واتە داوای هاوڵاتیان جێبەجێ کراوە و هاوڵاتی وتوێتی با ئەم کاسبکارانە لەسەر شۆستە و شەقامەکان شمەک نەفرۆشن. ئێمەش بۆ دەرەچوونی ئەم ڕاستیانە لە هاوڵاتیان خۆیان ئەپرسین ئایا بە لابردنی دەستگێڕ و عارەبانەچیەکان لەسەر شۆستە و شەقامەکان تا چەند پێت وایە سیمای شار جوان بووە؟ وەکو هاوڵاتیەک کە دێیتە بازاڕ ئەوەتە لەسەر شۆستە و شەقامەکان لەسەر شۆستە و شەقامەکان ئەو برادەرانی کە عارەبانەیان پێ بوو کە دەستگێڕیان ئەکرد شارەوانی و لیژنەکانی قایمقامەت لایان بردوون بە بیانووی گوایە هاوڵاتی داوای ئەوەی کردووە کە سیمای شار جوان بکرێت ئەم خەڵکە نەهێڵن کاسبی بکرێت لەسەر شۆستە و شەقامەکان تۆکو هاوڵاتی تا چەند لەگەڵەوەدای کە ئەم برادەران لەسەر شۆستە و شەقامەکان لاببرێن؟ بە قورئان پێم ناخۆشە لابراون من حەزەکەم ئەو برادەرانەی لێ بووە هەم شت هەرزانتر بوو هەم ئەو فەقیر وەژارەش مەعیشەتیان لەسەر ئەو ئیشەی خۆیانە بە ڕای من لا نەبرایە باشتر بوو ئێستا ئەو فەقیرە چی بکە هەمووی لە کۆڵانە هەموو احتیاج محتاج ئەی چی بکە. دەوترێت سیمای شارمان جوان کردووە ئایا بە لابردنی دەستگێڕ و عارەبانەکان لەسەر سۆشە و شەقامەکان سیمای شار بەمە جوانە بێ؟ فەرقێکی هەیە بەڵێ جوانتر بوو ڕێگا ئاسانترە بۆ سایەق باشترە بۆ دەوڵەمەنەکە چاترە بەس بۆ فەقیرەکە نەوەڵە خراپترە فەقیرەکە ناچارە بەو عارەبانە ئیش دەکا بژێوی ماڵ و مناڵی لەسەر ئەو عارەبانەیە کە پێی پەیا بکا. تۆ قەت شتە کڕێ لۆ دەستگێڕ و عارەبانانە؟ زۆر جار هەر لەوان نەکڕم لە دوکاندارەکانی ناکڕم. شتیان هەرزانتر بێت بازاڕان هەرزان کردبوو؟ بەڵێ شتیان هەرزانترە لەبەرئەوەی ئەوان کرێ نادەن دوکانێ مانگی 400 500 دۆلار کرێ ئەدا ئەو کرێ نادا شتەکەی هەرزانترە و فەرقی زۆرە بەڵێ. پێت وا نییە بە لابردنی ئەوان شت گرانتر ئەبێ لەسەر هاوڵاتی؟ زۆریش گرانتر بووە زۆر هەموو شتێک گرانتر بووە بەڵێ شت لەسەر عەرەبەکە هەرزانتر بوو و شتەکەشیان زووە فرۆشە شتەکەشیان نەئەمایەوە ئێستا ئی وایە لە تاریخەکەی کۆن بووانە فرۆش نە تاریخەکەی کۆن نەبوو شتەکان ئەفرۆشیا ڕۆژانە ئەڕۆی چونکە هەرزانتر بوو یعنی بوونی عربانەکان بژێوی ئەو خەڵکەی لەسەر بوو زۆر باشتر بوو لەمە کەسە و خەڵکە هەموو احتیاج هەر کەسە لە کۆڵانێ بە شتێک بە دەردێک و خەریکە. ئایا بە لابردنی دەستگێڕ و عارەبانەچییەکان لەسەر شۆستە و شەقامەکان تا چەند پێت وایە سیمای شار جوان بووە؟ وەڵای ئەوانیش حەقی خۆیانە کە کاسبی خۆیان بکەن بەس وەکو شت وەکو دانانی شتەکە ڕێگرتنە لە خەڵک. بە ڕای من لا نەبرایە باشتر بوو ئێستا ئەو فەقیرە چی بکا هەمووی لە کۆڵانە هەمووی احتیاج محتاج ئەی چی بکا. بەڵێ کۆمەڵێک کەس نانبڕاو کراوە کۆمەڵێکیش ئیسفادەی لێکردووە. تا ئێستا هیچ حسابێکیان بۆ نەکراوە بۆ ئەو هاوڵاتیانەی کە دەستگێڕن. یانی خەڵک مەجبور نەبێ دانانیشێ کاسبی لەسەر عەربانە بکا یا بۆیاخچێتی بکا یا چی بکا یا چی بکا. وەرە حوکمە تۆ ئەم دەستگێڕانە دەرکردووە لێرە ئەم کاسبکارانە دەرکردووە ئەمی کوڕی فەقیرن یەکێکی تیا نییە کوڕی دەوڵەمەند بێ یەکێکی تیا نییە کوڕە مەسول بێ وەرە بەدیلێکیشی بۆ دانێ. جەنابت کە دێیتە بازاڕ ئەو برادەرانەی کە لەسەر شۆستە و شەقامەکان شتمەکیان دائەنا شتە لێ کڕی قەت؟ بەڵێ تەبعەن لەرە وەڵا شتم سەندووە لەم ناوە بۆ نموونە شتم سەندووە بە 250 بە 500 ئێستا سەیرەکەی دوکانارەکە بە هەزارە فەرقێکی زۆری هەیە ئەمجا کۆمەڵێک خەڵک بێ ئیش کار کەوتون بێ کار کەوتون سەیرەکەی کابرا یا ڕۆیتەوە بۆ لادێ یا ڕۆیەوە بە شوێنێکە ئیشەکەی نەماوە لێرە. دەوترێت لیژنەکانی قایمقامەت و شارەوانی لەسەر داوای هاوڵاتی خەڵکیان لابردووە کە کار و کەسابە نەکەن لەسەر شەقامەکان بە بیانۆی سیمای شار جوان بکرێت ئایا تۆکو هاوڵاتیەک داواکاری ئەوە دەیە لەگەڵ ئەوەدای؟ من خۆم زۆر ئەگەڕێم لە بازاڕ کۆمەڵێ دوکانار هەن یعنی عەریزە و شتیان ناوە و خەڵکەکەیان لابردووە لەبەرەوەی کە بەر دوکانەکەی گرتووە و توێتی ڕزقی منی بڕیوە لەبەر دوکانەکەی منە ئیشەکە. وەکو خۆت داواکاری ئەوە دەیە کە لەسەر شەقامەکان خەڵک کاسپی نەکا؟ وەڵڵاهی نەوەڵا من داواکاریم ئەوەیە ئەڵێم یعنی خەڵکەکە فەقیرە قەیچەکە با بمانایەوە لەو بارە. هەستەکەی بە لابردنی ئەوان شت لە دوکانەکانا وردەوەدە گرانە بێ؟ تۆزێک گران بووە بەڵێ هەستەکەم گرانبوونێکی پێوە دیارە. بە لابردنی ئەو کاسبکارانە لەسەر شۆستە و شەقامەکان ئایا بەمە سیمای شار جوانە بێ؟ سیمای شارەکە بۆ ئەوەیە بۆ سەیارەی ئیحتیادی سێ هاتوچووەکە کۆمەڵێ شت هەیە یعنی کار ئاسانی بووە ئەگەنا بۆ قەزیە فەقیرەکە زەرەی لێکەوتووە. کۆمەڵێک کەس ڕەنگە نانبڕاو کرابێت. بەڵێ کۆمەڵێک کەس نانبڕاو کراوە کۆمەڵێکیش ئیسفادەی لێکردووە ئەوە. وەڵی سا من دوو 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 شێوە کاری جوابانەوە هەیە دوو شێوەمان هەیە ناتوانین نەخۆمانەوە بڵێن ئەمیان باشە یا ئەمیان خراپە ئەوانی شەقیانە ئەوانی شەقیانە شەقامەکانمان بچووکە کابرا مێزێک دانێ تەماشاکەی نیوەی خەتە سەر جادەکە نیوەی خاتە سەر شۆسەکە لەلایشیکەوە تەبان بۆ هاوڵاتیانیش خراپە ئێستا شوێن دەستیان دیار یعنی دەستیان خۆش بێت بەڵام تا ئێستا هیچ حسابیشان بۆ نەکراوە بۆ ئەو هاوڵاتیانەی کە دەستگێڕن ئیشێکی زۆر باشیان کردووە بەڵام خەڵکەکەی ئێمە خەڵکێکمە فێرە هەر بەسەر جادەیە ڕۆت ئەگەر جوان سەرنجی بی لە شەقامە گشتیەکانە شۆسەکە بەجێڵن بەسەر شەقامەکە ڕوین یعنی ئەگەر کابرا لەوێش بیا لێ نەبێت دەورێکی وای نییە بەڵام بە هەر شێوازێک بێت دەستیان خۆش بێت ئیشێکی زۆر باشیان کردووە باش تقریبا زۆر باشە. تۆ لەگەڵ ئەوەدای کە لەسەر شۆستە و شەقامەکان عارەبانەچی و دەستگەر لێ نەبێ؟ وەڵایی ئەگەر ئەوان بیرێک بکەنەوە لەو لەو هاوڵاتیانەی کەوا دەستگێڕن شتێکی زۆر باشە تاوان ئەمەشان هەر باش لێکە من لەگەڵیانم بەڵێ من لەگەڵیانم دەستیان خۆش بێت ئیشێکی زۆر باش تۆ ئەوەیە کە کە لێرە نایان کار و کەسابەت بکەن پێویستە شوێنێکان بۆ دۆزنەوە. تەبعەن ئەوە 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 پێش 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 جێبەجێکردنی یاساکەیە ئەو شوێن ئەو شوێنەی کە بۆیان ئەدۆزنەوە ئەبێ لەو شوێنە ئیشەکە بکەن. پێش ئەوەی کەوا یاساکە جێبەجێکەن بێ بیر لەو شوێنی ئەوان بکەنەوە چونکە کۆمەڵی خەڵک هەیە کرێچیە نەبووە ڕۆژانە ئیشی لەسەر ژیانی بژێوی لەسەر و لەسەر ئەو شۆستەیە لەبەر ئەو هەتاوە ئەوە سێ بە پێوە ئێسا بچۆ جادەی مەولەوی هەمووی لەبەر ئەو هەتاوە مێز نەماوە شت نەماوە ئەگە حسابێکیان بۆ بکرێت هەر هەر هەردوو شێوەکارەکە زۆر زۆر باشە. واتە بە قەناعەتی تۆ ڕاستە با لەسەر شەقامەکان لا ببرێن بەڵام بەر لەوەی لایان بەرن پێویستە ئیشێکیان بۆ دۆزرێتەوە. ئینجا ئینجا دەستکرێ بە بەس بە جێبەجێکردنی یاساکە چونکە هاوڵاتی هاوڵاتی لە پێشترێکە بۆ کار و کەسابەتیان هەیە هەیە دەستی کوردە کرێچیە. باشە تۆ شتت لێ کڕیون قەت؟ وەڵایش بە زۆر زۆر بەکەمی. باشە تا چەند هەستە ئەکرد شمەکی ئەوان هەرزانترە لە هی دوکاندارەکان؟ هیچ شتێکی وایان فەرق نییە هیچ شتێکی وایان فەرق نییە تقریبا هیچ شتێکی وایان فەرق نییە کە بڵێمە جیاوازی زۆر یا جیاوازی دوکەمە بەس چیە ئیشەکەی ئەوان سەریعترێکە کابرای دوکان لەوانەیە معاملەکە بڵێ هزار یا 2000 نایمە خوارێ ئەو کابرا ئەشەداتێ و بەمنونی شەو زمانیشی لەگەڵایە. تا چەند پێت وایە کە گوایە ئەڵێن ئەمە داواکاری هاوڵاتیان بووە بۆ ئەوەی لەسەر شۆستە و شەقامەکان ئەو کاسبکاران لاببرێن تۆکو هاوڵاتیە تا چەند داواکاری تۆیە ئەمە؟ بەڵێ ئەی باشە ئەمە داواکاری هاوڵاتیانە ئەی باشە هەر هاوڵاتیانەشە برای بەڕێزم کەوا ئیشەکە ئەکەن لەسەر جادەکە خۆی داواکارەکان دروستە دروستە جایزە بەڵام خۆ خۆ ناکرێت کاکە بە جارێ 200 300 کەس لە بەردەمی مزگەوتی گەورە هەمووی بەبێ ئیش و کار سوڕێتەوە داواکاریەکانی ئەوان تەواوە ئەبێ ئیشەکەی ئەمانی جێبەجێ بکرێت. مەبەستی من ئەوەیە ئەڵێن هاوڵاتی داوای کردووە کە لەسەر شۆستە و شەقامەکان لاببرێن تا چەند ئەمە وەکو هاوڵاتی داوای تۆیە؟ وەڵایی منیش منیش هەر داوام لەگەڵ داوای ئەوانایە زۆر زۆر گونجاوە زۆر زۆر ڕێک و پێکە منیش هەر لەسەر لەسەر قسەی ئەوانم. سیمای شار جوان بووە بەمە؟ بەڵێ بەڵێ فەرقی کردووە لە چاو جاران زۆر زۆر شتێکی جوانە و زۆر زیش فەرقی کردووە کاکە جاران خەڵک یەک بهاتایە لە شوێنێکەوە بە حەقەت هەر تووشی عیبا بووینە وەزعی ببینایە ئێسا زۆر ڕێک و پێکە سوچی شۆستەکان چۆڵ بووە بەڵام ئەبێ ئاگاشان لەوان بێت. وەڵای ئەوسا شتمان لی ئەکڕین کە لەسەر شۆستەکان بوون بەڵام وەکو نەماون بەخوا پێم وایە ما وەکو گەر بۆ مارکەکە بگەڕی دوکانەکان باشترن تا ڕادەیەک چونکە ئەوان مارکەیە و لە مارکەکە ئەگەر تۆزی سعرەکەشی زیاتر بێ بەڵام کاڵاکانی باشتر سپاس. دەوترێت لەسەر داوای هاوڵاتی ئەو برادەرانە لەسەر شۆستە و شەقامەکان لابران بۆی کار و کەسابەت نەکەن لەویا ئایا تۆک و هاوڵاتیەک لەگەڵ ئەوەدای یاخود داواکاری تۆی لەسەرە کە لەسەر شۆستە و شەقامەکان ئەوان نەماون؟ نا بە عەکسەوە نەمانەکان هەرچەند ئەکەوێتە لەوانەیە بڵێم با نەبیمە سەبەبی ئەوەی کە ئێمە ڕێی خۆمان بین یان وەکو فتوایە فتوایە بین کە ئەمان شوێنەکەیان خراپ بووە خۆ شوێنەکەیان خراپ بووە بەڵام بۆ وەکو فرۆشتن وەکو ڕێگەی هاوڵاتی ئەوەی شەر لە مەساڵحی هاوڵاتیەوە نییە لە مەساڵحی هاوڵاتین لێی نەبن باشترە شوێنێکیان بۆ دابین بکرێت کە بۆ خۆیان کار و کەسابەتی تیا بکەن ئەوەم پێ باشترە. واتە تۆ پێت وایە ڕاستە با لا ببرێن بەڵام لەگەڵ ئەوەیشا پێویستە بەر لەوەی لابرن شوێنێکیان بۆ دیاری کرێ. قوربان بەر لەوەی لا ببرێن یان کە لایان بردوون شوێنێکیان بۆ دابین بکرن ئەوان شەر هاوڵاتی ئەم شارن هاوڵاتی ئەم کوردستانن خۆ بێ شوێنێکیان بۆ دابین بکەی کەوانیش کار و کەسابەتی خۆیانی تیا بکەن. دەوترێت بۆ جوانکردنی سیمای شار بووە تا چەند پێت وایە سیمای شار جوان بووە؟ زۆر 100% سیمای شار جوان بووە و لاشم جوان ئیشێکی باشە من بە خراپی نازانم. جەنابت کە دێتە بازاڕ ماوەی بەر لە ئێستا لەسەر شۆستە و شەقامەکان عارەبانەچی و دەستگێڕی لێ بوو قەت شتی لێ ئەکڕین؟ وەڵاهی زۆر جار ناچارە بووی لێیان بکڕی. باشە جەناب وەکو هاوڵاتیەک و خەڵکی ئەم شارە تا چەند لەگەڵ ئەوەدای کە ئەو برادەرانەی لەسەر شۆستە و شەقامەکان شتە نەفرۆش ئیستا لابراون تا چەند لەگەڵ ئەوەدای وترێ داواکاری هاوڵاتی بوو بۆیە لایان بردوون. وەڵایی داواکاری هاوڵاتی بوو منیش لەگەڵەوام چونکە شارەکە جوانی خۆی لەدەستدا بوو. ینی جوانی نەمابوو بەڕاستی زۆر ینی شتێکی ناشرین بوو بۆ عادەتێکی ناشرین بوو بۆ شارەکەی ئێمە. قەیچێکا شوێنێکیان بۆ بکەنەوە، شوێنێکی چاکیان بۆ دانێن، ساحەیەکیان بۆ بکەنەوە، ئەوانیش عەربانە دانێن و شتی تیا بفرۆشن. بەڵام ئەوان گلەیی ئەوەیان هەیە تا ئێستا ئەڵێ ڕاستە ئێمەیان لابردووە لەسەر شۆستە و شەقامەکان، بەڵام تا ئێستا شوێنێکیان بۆ دیاری نەکردووین کە ئیشی تیا بکەین، ئێستا هەر بەتاڵ و هەتاڵە سوڕینەوە. وەڵاهی بەرپرسان ئەبێ ئەوە ئەوە بگرنە ئەستۆی خۆیان، ئەبێ شتێکیان بۆ بکەن. یانی خەڵک مەجبور نەبێ دانانیشێ کاسبی لەسەر عەربانە بکا یا بۆیاخچێتی بکا یا چی بکا یا چی بکا. واتە تۆ لەگەڵ ئەوەدای کە لابراون بەڵام پێویستیشە بەدیلیان هەبێ. پێویستە شتێکیان بۆ بکرێ. باشە تا چەند پێت وابوو شمەکی ئەوان لە هی دوکانەکان هەرزانتر بوو؟ زۆر هەرزانتر بوو. زۆر هەرزانتر بوو چونکە ئەوان کرێ دوکان نایەن. کرێ دوکان نایەن زۆر هەرزانتر بوو لەبەر ئەوە بوو ئەوان شتێکی کەمیان دەست کەوێ مهمەوەیە کاسپی ئەکەن جوڵێک ئەکەن. تا چەند پێت وایە بە لابردنی ئەوان شمەک لە دوکانەکانە گرانە بێ لەسەر هاوڵاتی؟ وەڵی بڵێم چێوەش ویژدانی دوکانارەکان نەزانێ. دوکانار هەیە بە ویژدانەوە شتە فرۆشێ زۆر یاتیادێ دوکاناریش هەیە زۆر بێ ویژدانانە کێشەی نییە پارە خاتە سەری. بەڕێزان بۆ زیاتر وەرگرتنی وێنەکان و بڵاوکردنەوەی وێنەکان و بۆی لای بینەری بەڕێزیش ڕوون بێت ئەمە یەکێکە لەو شوێنانەی کە برادەرانی شارەوانی و لیژنەکانی قایمقامێت دیاریان کردووە بۆ کاسبکارەکانی ناوبازاڕ بۆ ئەو کەسانەی کە دەستگێڕن لەسەر شۆستە و شەقامەکان ئێمە ئێستا بە وێنەوە دەچینە ژوورەوە بزانین هاوڵاتیشی لێ لێ قسەیان لەگەڵا بکەین لێدوان لێوەرگرین لەگەڵمانە من با بزانین ئەو شوێنە تا چەند گونجاوە بۆ کار و کەسابەتی ئەو دەستگێڕ و عاربانەچیانەی سەر شۆستە و شەقامەکان و تا چەند بە کەڵکی کاسبیکردن دێ و تا چەند هاوڵاتی لەو شوێنە ڕازیە ئەگەر کامێرانەکەم لەگەڵما بێت دەچینە ناوەوە وێنەکان وەرەگرین. بەڕێزان ئەمە ئەو جێگە و شوێنەیە یەکێکە لەو شوێنانەی کە بۆ هاوڵاتی دیاری کراوە ئەوە چەند هاوڵاتێکیش لێرەیە ئەگەر کامێرەوانەکەم وێنەکە بگوازێتەوە بابزانین ئەم شوێنە چۆن دیاری کراوە بۆ هاوڵاتی و تا چەند هاوڵاتی قەناعەتی پێیەتی بەڕێزم چۆنێ باشی شکر ئەحواڵە چۆنە شکر باشیت ئەوە تۆم بینی چی ئەەکەی لێرە وڵی هاتم سێریی ئەم ناوەکەم بۆچی سەیرم ناوە وڵی گوایە ئەم شوێنە دابین کراوە بۆ دەستگێڕەکان سەیرێکم کردو وەک هاوڵاتیەک بەڵام ئەم شوێنە شوێنێکی خراپ نییە بەڵام حکومت نایە بەلایە چەرداخێکی بۆ بکە نایە بۆیان مەزبوط کە ئەمە حل نییە حکومت کردوێتی سەر جادە و شۆسەکەی پاکردوەوە باشە قەینا پاکە کردو دەستی خۆش بێ زیادە ڕێوی نەیەشتووە بەڵام لەگەڵ ئەوش ئەبێ بەدیلێکی هەبێ بۆم کاسبکارانی کە لە بازارە من وەک هاوڵاتیەک بەڕاستی و هەرزانی کە لەسەر شەقام و جادەکانە هەبوو لە دوکانارەکانە نییە. چوار کیلۆ تەماتە هاوارێ کرد بە هزار دینار بڕۆ لەژێر بەلێدەکە کیلۆ تەماتە بە هزار دینارە. وەرە حکومە تۆم دەستگێڕانە دەرکردووە لێرە ئەم کاسبکارانە دەرکەون کوڕی فەقیرن یەکێکی تیان نییە کوڕی دەوڵەمەند یەکێکی تیان نییە کوڕە مەسول بێ وەرە بەدیلێکشی بۆ دانێ یا کاتێکی بەرێ کەسابەت کە وە کاتیشی نایدە شوێنی دێ وەرە شوێنەکەی بۆ چاکە و بۆی کە بە مێز و خەدەمە چییە گە کامەرمانەکەم ئەو سەقفی ئەم شوێنە بگوازێتەوە بۆمان وتە چەرداخی پێوە نیە تا ئێستا ئەمە چییە ئەمە کەی بۆتان چاکەن ئەمە سێ مانگە ئاوایە ئەمڕۆ نابانی ئەمڕۆ نابانی ئەمڕۆ نابانی بۆ خەڵکە ئاکەن ئەم سێ مانگەم خەڵکە بە تاڵ وەتاڵە هەر بە تاڵ وەتاڵە هەمی کاکە لەو بازارە بێئیش و بێکار ماوەتەوە ئەی بۆ نایە حکومەت کە تۆ توانا نییە جێی سە کەسکەی دۆ مێزی بۆ دانی چۆن توانا دێ وڵاتێ بەری بە ڕێگاوە ینی تمکانێتی ئەوە نییە بێ چەرداخێکی بۆ بکەیت و بیکەی بە مێز و بی بۆ خەڵکێک کە کاسپێکی تیا بکە باشە دەوترێت بۆ جوانکردنی سیمای شارە تۆ وەک هاوڵاتیەک کە بە شەقام و شۆستەکانە تێدەپەڕیت تا چەند پێت وایە بەلابردنی ئەو برادەرانەی سەر شۆستە و شەقامەکان سیمای شار جوان بووە؟ بەڕێزم سیمای شار بە فەقیر هۆژار جوان نابێ سیمای شار وەرە بە کارەبا جوانە بێ بە شەقامەکانە وەرە جادەی وای تیا چاڵی وای تیا سیارەی تێەکەوێ وەرە ئەوانم بۆ چاکە وەرە ئاوم بەرێ وەرە موچەم بۆ چاکە تۆ ئەوانم بۆ مەزبوط کە ئەنجا وەرە فەقیر هۆژارە دەرکە لەوێ ئەو فەقیر هۆژارە لەوێ ژیانی ڕۆژانی دا ماڵ و مناڵی دابینەکە تیاتی کرێچیە تیاتی چوارەتی هەتیو بەخێوەکە بەس من هەندێ هاوڵاتین دوانەڵە بەڵێ من لەگەڵەوە دام سیمای شار جوان بووە بالا ببرێن هەندێ ئەمە هەندێ ڕای هاوڵاتی بوو ئەزانی چۆنە 20%ی وا ئەڵێ 20%ی ئەوەی کە مەسلحەتی لەم ئیشایە سە بۆ نمونە کە ئەم دەستگێرانە لابراون مەسلحەتی دوکانارەکانی تایە دوکاناری تیا بۆ مانگی ملیۆنێک سە بە سێ ملیۆن کرێ ناداتێ دوکانی تیا بۆ 25 دەفتەرێک لەسە بەدە ناداتێ ئەم شوێنە بۆیە دیاری کراوە لەگەڵ کوێی ترا؟ ئەم شوێنە دابین کراوە لەگەڵ کەلاوەیەکە ئەلێرایەکە کەریم کابانە کە بەیانی تا ماڵی کەریم کابان چوار کەسی پیا ناڕۆ وەرە ئێستا تەسویری شوێنەکەکە بەیانی تا وەرە چوار کەسی پیا ناڕۆ ئێ برا تۆ منە خەیتە ئەم گڵەوانە وەرە بۆم چاکە هەر وەک هەولێر یعنی وەک مەحافزی هەولێریشان پێ ناکرێ. شوێنی بۆ کاسبکار داناوە بۆی کردووە بە مێز خەدەماتی بۆ بردو ئەنجا لوێ لای بردو خسوێتە ئەوێ. ئەمان هەر ڕاوت دەنێ بابە تۆ نانم نایتێ ئاوم نایتێ کارەبام نایتێ موچەشم نایتێ هێشتا نایژەڵی ژیانی ئەو خەڵکە دابین کرێت. بە بڕوای تۆ دەبوو بەر لەوەی ئێوە لا ببرانایە شوێنەکەتان بۆ دابین کرایە؟ قایمقامی سلێمانی پێش ئەوەی ئەم خەڵکەی لا بردایە حەلێکی ئەوەی کردایە کە شوێنێکی دابین کردایە بۆ فەقیر هۆژارە کاکە خۆ ئەمە 50 کەس و 100 کەس نییە 2000 عیلە لەم سەر جادە نانیە خوارد ئەگەر ئەم 2000 کەسە یەکی دوو مناڵیش هەیە بە 4000 کەسەکە 5000 کەسەکە یعنی خواش بەرداری نییە تۆ لەم کاتی قەیرانە کە هیچ هیچ خەدەماتێکی نییە هیچ پارەیەکەی پێ نییە یەشتا بەرەبیتە گیانی خەڵکیش. دوایە ئەم دوو سێ شوێنەی کە بۆیە دیاری کراوە چارەسەری گرفتی هەموو ئەو دەستگەڕ و عەربانەچیانە بکا؟ ئەزیزم ئەم دوو سێ شوێنەی کە دابین کراوە حەل ناکرێ ئەمڕۆ سەد کەس ئەنووسی بەیانی سەی تر یەت دوو سەد ئەنووسی شوێنێ دێ بەیانی سێ سەی تر زینوە بێتەوە حەلی نییە ئەمان شوێنەکە دابین کراوە کام شوێنە ئەم شوێنە جێی سەد کەس نابێتەوانێ ئەی ئەو خەڵکەی ترە خەیتە کوێوە ئەی ئەو وەجبەی ترە خەیتە کوێوە سڵاو علیکم ئەمن لە نەوە سێ لێرام ئەوە جێگاکەمە 14 مەتر جێگا بۆ خۆم و دوو برا تێگەی خۆم و دوو برا ها ساوە شوێنەکە بوو وعدی دا پێمان وتی شوێنەکانی خۆتانتان ئەینۆ درۆیان کرد لەگەڵمانە جێگەیەکی یامەتی بە ئەوی بە شەڕەشەق و زیندانی سیاسیم دینارێکم وەرنەگرتووە چوار برام لە شەهیدی کیمیایی هەڵەبجەیە دوانی یەکێتیشم هەیە ئەمە شەش برا هەتاوەکو ئێستا سەحەبی شەش شەهیدم ئەوتەم لە دوای دواوە شوێنەکە شوێن ڕقەمەکەی من یانە بە پیاوێت تریش کابرا تر 300 مەتری لە دوای دواوە من ئەوە لەوێ لە 92 لەویام ئەوە جێگام بۆ وتیانە هاتۆ تێرە وتێتی کاگاکۆجی هەرەکە جێ خۆی ئێنە جێگەکەی خۆی خۆیشمیان نەداوەتەوە ئەوە ئەمانەی کەوا لێرە بوون کۆنەکان لێرە داینانایە ئەنجا بڕۆشایە خەڵکی تری بێنابی خسایەتە ئێرە بە هیچ جۆرێ ئەمە چاکە و خراپیان لەگەڵ خەڵکان نەکردووە من پارەم پێ نییە بە قەرز لەوێ شتێنم چۆن بۆچی کابرا دەرەکەی ئەوە ژیان ئەو خەڵکەی تای ئەوە ژیان نییە بەڵی ژیانی گولە مەرگە من لە بەردەکە ڕۆیم بۆ ئێرە لێرەوە ڕۆمە بۆ بەردەکەڕ کابراەکەم عملیات کرام ئەوە تێم جەبەنۆ نەکراوە عملیات کرام لە جێگام یعنی ماقول نیە تۆ شوێنەکەی خۆی نێی تۆ بە کابرا بڕۆی خەڵکی تر بێنی تو شوێنەکەی خۆشی تڕەوە بکەیت جەرتێکی بۆ لێی من زاحبی شەش دانە شەیدم خۆم زیندانی سیاسی بوو فەرم ئەوە هەوێکەمەوە خۆم و دایکم و باوکم و خوشکێک و ساڵێک و نۆ مانگ و پ ڕۆژ ئێمە زیندانی سیاسی بووین ئەی ئەگەر شەقیقنی من نەبێت تۆ بایەتە لە بەسرە عەسکەر بووی تا هەیە بۆیە پەلەماری منەی لێ ئاوە فرۆشم قڕ بەسەر ئەگەر توانە ما بای خۆمە چم لە عەلوەکە شمێ نامە فرۆش وەڵای برای ئەو پیاوە لە عەلوەکە چووە پارەکە شتی بۆیە نام فرۆشتومە من کاکە توانە نییە کاکە ئەگەر ئەوە وەزانێ و عالەمەی تایە یعنی معقولە تۆ لوا شوێنی خۆیەتی ئەمە کابرا جێگای خۆیەتی بیە بە یەکێتر یەکێتر تۆ جارێ جێ خۆی بکەرەوە تۆ پێت وایە بێرە حەلی مشکلەی هاوڵاتی بکرێت دەستگەڕەکان بکرێ ناوەڵا ناکرێ بەیانە یا بەو پیا بەیانە یا بە یەکێتر ئەمە چۆنە بێم خەڵکەیەنی بۆ ئێرە نەوەڵا حەل ناکرێ ئەوە فەرموو ئەگەر فەرعێکی تیا بوایە دوو فەرعیان تیا بکرا ئەرەوەڵا بۆ خۆی و کابرا هات چۆنە بوو وەکو بازا وەکو ئەو قەیسەری خەڵک وردە و داهات ئەگەر ژیانێکی بڕۆشتا ئەیکرد بەڵام من ئەلەو سوچا کێ لەوێ شتم لێ بکڕێ؟ ئەم سەفە نەگیراوە بەتەمان کەی بۆتان بگرن؟ وەڵایی نازانم باوەڕ ناکەم بیگرن بڕوا ناکەم کابرا پارەی لە کوێ وەڵایەکی منم پارەم نییە بۆ لە بکڕم بیخەمە ئەوێ خەڵ پارەی لە کوێ خەڵ پارەی ڕۆژانەی پێ نییە. یانی بە لەسەر گیرفانی خۆتان جەمەلۆنی بۆ بکەن؟ ئەگەر وا بێ وا وا ئەڕواتە دیارە ئەوە نییە سەیری کەڵا مانگە شەو سەر لێوارە دیارە ئەمە وەز ئەم عالەمەی تیا کوڕی شیرینم. ئایا بە لابردنی دەستگێڕ و عارەبانەچییەکان لەسەر شۆستە و شەقامەکان تا چەند پێت وایە سیمای شار جوان بووە؟ وەڵای ئەوانیش حەقی خۆیانە کە کاسبی خۆیان بکەن بەس وەکو شت وەکو دانانی شتەکە ڕێگرتنە لە خەڵک. بە ڕای من لا نەبرایە باشتر بوو ئێستا ئەو فەقیرە چی بکا هەمووی لە کۆڵانە هەمووی احتیاج محتاج ئەی چی بکا. بەڵێ کۆمەڵێک کەس نانبڕاو کراوە کۆمەڵێکیش ئیسفادەی لێ کردووە. تا ئێستا هیچ حسابیشیان بۆ نەکراوە بۆ ئەو هاوڵاتیانەی کە دەستگێڕن. یانی خەڵک مەجبور نەبێ دانانیشێ کاسبی لەسە عەربانە بکا یا بۆیاخچێتی بکا یا چی بکا یا چی بکا. وەرە حوکمە تۆ ئەم دەستگێڕانە دەرکردووە لێرە ئەم کاسبکارانە دەرکەوە ئەمی کوڕی فەقیرن یەکێکی تیا نییە کوڕی دەوڵەمەند بێ یەکێکی تیا نییە کوڕە مەسول بێ وەرە بەدیلێکیشی بۆ دانێ. جەنابت ماڵ لەم ناوەیە؟ بەڵێ. باشە ئەم خانووەی تەنیشت ئێمە کە تێکدراوە چەند خانوویەکە وابزانم پێشتر شوێنی نیشتەجێبوون بوو کە با بڵێن دابین کراوە بۆ ئەو کاسبکارانی نێو بازاڕ کە بۆیان دیاری کرێت و ئیشی تیاکەن وایە؟ بەڵێ ئەم خانوانە خانووی شارەوانییە 56 خانووە لەم خانوانە ئێستا ئەمە چۆڵ بۆ کە تێک دراوە بە مەبەستیەوە تێک دراوە کەوا ئەم عادەبانچی و دەستگێڕانە لێرە کۆ بکەنەوانێ و ناو بازاڕ پاک بکەنەوە بەڵام لێرە ئەوە نادیارە ئەم خانوانەی شارەوانی چی بەسەر یەت. بۆ مەجموعەیە تاپۆ ئەکرێ بۆ مەجموعەیە تاپۆ ناکرێ لە حوتی حوتی 2009 بە بڕیاری جەلال تاڵەبانی ئەبوایە تاپۆ بکرا و هەموو بەرپرسەکانیش هەموو ئیمزایان کردووە موافقن بەڵام تاکو ئێستاوە بە هەڵواسراوی ماوەتەوە نادیارە. باشە واتە لە ئێوە ئەسێنرێتەوە تەختی عەرز ئەکرێت و ئەدرێ بە دەستگەڕ و عەرەبانە چیانە؟ بەڵێ بۆ مەبەستە قساکرێتر نازانین ئەدرێ بەوان نادرێ بەوان تا سەر وا ئەبیێنێتەوانێ ئەسامەکە ڕوخێنراوە بۆ مەبەستە وا ڕوخێنراوە ئەمانی تیا کۆکرێتەوە. چەند خانوو ئەمە تقریبان ئەمە چەند خانووە تێکدراوە؟ ئەمە دوو ماڵی تیا بوو بەس ئەوەیە زەویەکە زۆرە نزیکەی 400 مەترە بۆ مەبەستە تێکدراوەکەەوە شوێنەکەی گەورە و فراوانە و هەمیان تیا کۆکرێتەوە. جەناب وەکو هاوڵاتیەک کە دێتە ناو بازار ئەو دەستگێڕ و عەربانەچیانە سەر شۆستە و شەقامەکان نەبینی تا چەند پێت وایە سیمای شارە ناشرین کردووە پێویستە لا ببرێن و جارێتر نەهێڵن بێنەوە سەر شۆستە و شەقامەکان؟ وەڵای کاک محەمەد خۆی سەر شەقام و شۆستە و ئەو شوێنە گشتیانە خۆی هەقە بوو کەم کراوە شوێن هەیە ئێستا بۆ نمونە من چەند جارێ ئەمە فەرع شوێنێکی گشتی نیە نیە سارۆشتی تێبکەی هەندێ ئەهلی کاسپی تیا بوو شوێنێکی باش بوو سێمان جوان کردبوو بەڕاستی هەندێک قەرەباڵخی عەربانەش بەزەوە نە بەخۆ نەبووە سەبەبی ئەوەی کە بڵێن ئیسیحام یان شتێک وا دروستکەیان کێشە بۆ هاوڵاتیان دروستکە هەند ئەهلی کاسب بوو کاسپیان ڕۆژانی هاتم و ئەڕۆشتم و هەندێک کەس خۆی پێوە مەشغوڵ کردبوو باز ئێستا کە سەیرەکەی شوێنێکی بڵم بۆ نمونە وەک ئەم کەلەوە ئاوان لێ کرووە شوێنێکی ئاوا تقریبا سێ ڕەمەزان بوو من لەوە هاتم تێکیان ناوە ئەڵێن ئەین بە ئەهلی کاسب چاڵەکان عینە حساب لێ کرووە ئەڵێ ئەین بە ئەهلی کاسب حسابی هەموو کاسبیان بەقاڵێکیان بۆ کرووە. عەرزت کەم خۆی سەر شەقام سیمای شار ناشیرینەکە بەڵام ئێمەش ناڵێین سەر جادەکە ناڵێن سەر شۆستەکان لا مزگەوتی گەورە جادەی مەولەوی لای سەرا ئەمە نا بەڵام ئەم کۆڵانە ئاوا سیرکە بزا ئەمە کۆڵانێکی وێرانەیە یان نا لێرا 200 کەس بە کاسیەوە مەشغڵە بۆ ماڵ و مناڵی ئێستا من یەکیان خۆمم نەک لە مڵکی عێراقا لە مڵکی خۆشا بۆ سێ ئەرزم بەناوە نیە کرێچیم خێزانارم ئەوە نەبێ ناژیم ڕۆژانە هاتوم لێرە کاسبەکەم ڕێ لای بە لە بنەوە دیوارە 50 سانت ئەرز بۆ ناوە مەترێکیش ئاوا درێژی بە پێغ ئەو دیوارۆ تێگەی من نەک لای ئەوان لای خۆیش ئەو شکاتە ئەەکەم کە ئەمانە نەئەزانن حکومەتی کەن بە عدالت نە عدالەتیان وەتیە دوای هەموو گەندەڵی دوای هەموو دزی دوا شەڕی داعش هاتە سەرەوە فەقیر وەژار ڕاوەکەن ئەمانە مەسلەی مەسلەی ئەوە نییە جوانی شاریان بێ ئەگە جوانی شاریانەوێ بۆ ناچن بەدەم فەقیرێک. جەناب وەکو هاوڵاتییەک کە دێتە بازاڕ ماوە بەر لە ئێستا لەسەر شۆستە و شەقامەکان عارەبانە و دەستگێڕی لێ بوو قەت شتێ لێ کڕیون؟ دەستگێڕەکان؟ بەڵێ. تا چەند پێت وابوو نرخی ئەوان لە نرخی دوکانەکە هەرزانترە؟ وەڵای بە ئەوەی کە ئەوان کرێ شتی وایان نەدا شتێک فەرقی هەبوو بەس کەمەکێک. باشە. بەڵێ. ئێستا لابراون. ئێستا لابراون دەوترێت لەسەر داوای هاوڵاتی واتە هاوڵاتیک وەکو تۆ داوای کردووە کە لەسەر شۆستە و شەقامەکان ئەمانە شت نەفرۆشن سیمای شەرە ناشینگووە تۆ وەکو هاوڵاتیەک تا چەند لەگەڵ ئەوەدای کە ئەمانە لابراون وەڵی وەکو لابراون جێگەیشیان بۆ بدۆزرێتەوە کە ئەوانی ژیانی ئیش و مەعیشەتی خۆیان بکەن لەبەرەوە ئەوانیش توانیان نیە دوکان بکڕن لە هەموو شوێنەکە. تۆ لەگەڵ ئەوە بووی کە ئەوان لەسەر شۆستە شەقامەکان نەمێنە؟ وەڵاهی خۆی لا ببرێت باشە بەس دیتر ئەوانی ژەبێت یانی حسابێکیان بۆ بکرێت. دەوترێ سیمای شار جوان بووە بۆ سیمای شار جوانە بێ؟ وەڵاهی شتێک فەرقەکە یانی کابرا مەجال لێ بێت لەسەر شۆستەکە و بڕوات لەسەر جادەکەوە نەڕوات جادەکە جادە ڕیسەکە بۆ سیارە کراوە سەر شۆستەکەش بۆ نەفەر کراوە بەس دیتر دوکان و عەرەبان و شتی وا هەموو شۆستەکەشیان گرتبوو کابرا مەجبوور لەسەر جادە ڕیسەکەوە بڕوات. جەنابت کاتێ ئەهاتیت ناو بازاڕ لەسەر شۆستە و شەقامەکان ماوەیەک بەر لە ئێستا دەستگێڕ و عەرەبانەچی لێ بوو تا چەند شتێ لێ ئەکڕین؟ وەڵی زۆر شتم لێ ئەکڕی بەس ئێستا باسی ئەومە کرد لەگەڵ دایکما وت وەڵی زۆر زۆر خۆش بۆ ئێستا لە چاو جارانە کە بەو شێوەیە ڕێگا کراوەتەوە سیارە بە جوانی ئەڕوا یعنی مرۆڤەکان ئەزانن چۆن بڕۆن بە ڕێگا جاران نەمانەزانی چۆن بڕۆین بەڕاستی. بە بڕوای تۆ کارێکی باش کراوە کە لەسەر شۆستە و شەقامەکە لابراون؟ زۆر زۆر یعنی شارەکەمان سیمایەکی زۆر جوانی وەرگرتووە ئەزانی شەقامی کاک ئەحمەدی شێخ کامێ ئەزانی یعنی زۆر بەڕاستی هەموو شتەکان جوانن. لە بەرامبەر ئەوەی کە ئەوانە لەسەر شۆستە و شەقامەکان لابراون نابێت جێگەیەکیان بۆ دابین کرێت چکم بژێوی هەزاران کەسی لەسەرە. زەبت لەگەڵ ئەوەشە ئەبێ جێگایەکی باشیان بۆ دابنێن چونکە مەعیشەشی ژیانیان لەگەڵ ئەوەیە لەسەر ئەوەیە بەڕاستی یعنی ئەگەر تۆ مەعیشەشی ژیانی لێ ببڕێ ئیتر ئەبێ حکومەت ئەوەت بۆ دابین کە لەسەر حکومەتە چۆن لێی تێگیاون ئاواش بۆیان چاکاتەوە شوێنێکی باش. وەڵای ئەو کاتە هەندێ سلبیاتی هەبوو ئیجابیاتیش هەبوو لە ڕووی هەندێ هەرزانیەوە چونکە کرێ دوکان و شتی نایە هەرزانتر بوو شتی بەڵام لە هەندێ ڕووی کەشەوە بازاریان قەرەباڵغ کردبوو ڕێگان بەردەست کردبوو لەو ڕۆ بەڕاستی ئازیەتیان بۆ هاوڵاتیان دروست کردبوو. دەوترێ سیمای شارە ناشرین کردبوو ئێستا لابراون تا چەند وەکو هاوڵاتیەک تۆ پێت باشە کە لابراون؟ وەڵی دوو ڕووی هەیە لە ڕوویەک کۆمەڵی خەڵک زەرەرمەند بووە لە ڕوویەکشەوە بازاڕ سیمایەکی شارستانی پێ جوان بۆ ئێستا خۆ دەزانێت ئێستا حاڵی حازر ئەمە ڕێ بۆ بەردەمی مزگەوتی گەورە خۆشە ئەو قەرەباڵغ و ئیستیحامە نەماوە سیارە احتیادی ڕوات جاران بە ساعتە ناڕۆشتە خوارەوە بە سیارەش ئەو قەرەباڵە دروست بێت ئێستا ئاسانترێکە بەڵام هەندێک هاوڵاتی شەیە زەرەرمەند بوو لەو ڕۆ لە بەرامبەر ئەمەدا ناکرێت جێگەیەکیان بۆ دابین کرێ بۆی بژێوی ژیانی ئەوانیش داویت بێت وەڵی جاوە حکومەت خۆی ئەزانێ ئەگەر خۆیان شوێنیان بۆ دابین کەن وازم وعدێکشان پێیا بوون کە شوێنیان بۆ دابین کەن بەڵام ئایا هاوڵاتیان دیزام بۆ شوێنەوەکەن چونکە بەداخوا هەندێک خەڵک هەیە وازم دوکاناریش بوون عەرەبیان دانت دانابوو یان سەیرەکە ئەم شۆستانە دراو بکرێت جادەکەش دراو بکرێت. ئایا بە لابردنی دەستگێڕ و عارەبانەچییەکان لەسەر شۆستە و شەقامەکان تا چەند پێت وایە سیمای شار جوان بووە؟ وەڵای ئەوانیش حەقی خۆیانە کە کاسبی خۆیان بکەن بەس وەکو شت وەکو دانانی شتەکە ڕێگرتنە لە خەڵک. بە ڕای من لا نەبرایە باشتر بوو ئێستا ئەو فەقیرە چی بکا هەمووی لە کۆڵانە هەمووی احتیاج محتاج ئەی چی بکا. بەڵێ کۆمەڵێک کەس نانبڕاو کرا و کۆمەڵێکیش ئیسفادەی لێ کردووە. تا ئێستا هیچ حسابیشیان بۆ نەکراوە بۆ ئەو هاوڵاتیانەی کە دەستگێڕن. یانی خەڵک مەجبور نەبێ دانانیشێ کاسبی لەسە عەربانە بکا یا بۆیاخچێتی بکا یا چی بکا یا چی بکا. وەرە حوکمە تۆ ئەم دەستگێڕانە دەرکردووە لێرە ئەم کاسبکارانە دەرکەوە می کوڕی فەقیرن یەکێکی تیا نییە کوڕی دەوڵەمەند بێ یەکێکی تیا نییە کوڕە مەسول بێ وەرە بەدیلێکیشی بۆ دانێ. کاک ئاوات ئەو برادەرانەی کە لە بازاڕا لەسەر شۆستە و شەقامەکان لابراون ئێمە چون قسەمان لەگەڵا کردن ئەوان ئەڵێن شوێنان بۆ دیاری کراوە لەلایەن قایمقامێتەوە بەڵام شوێنەکان کە ئێمە سوڕەما وەرگرت تەنها خاکێکی ڕووتە چەند خانوویەکە تێکدراوە و بە بڕوای ئەوانیش ئەڵێن لە شوێنەکان پێچە بە کەڵکی کەسابەت نایەت بۆچوونی تۆ لەسەر ئەمە چییە و و بەدیلتان چییە بۆ ئەو کاسبکارەی ناو بازاڕ؟ ئێمە وەکو پێشتر ڕامانگەیان بوو کە ئەوانەی بەهۆی جێبەجێکردنی و ڕێوشوێنانەوە لەسەر جادە و شۆستە و شوێنە ئەو شوێنانە دوورەخرێنەوە شوێنیان بۆ دابینەکەین و خۆشتان ئاگادارن لە ناو سنتەری شارە ئەو شوێنانە زۆر زۆر کەمە لەگەڵ ئەوە شایەمە هەوڵێکی زۆرمان ناوە لەگەڵ شارەوانیە لەگەڵ فەرمانگە کانی ترە، چەند شوێنێکمان لەناو شاری سلێمانیا دابین کردووە لە دەبۆکە، لە چاڵەکە بەرامبەر بە مزگەوتی گەورە و لە گەڕەکی شێخان چەند شوێنێکە کە ئەوانەی تر باشترین شوێنن کە نزیک سەنتەری شار بێت و تاوەکو ئێستا نزیکەی 600 جێگامان دابەش کردووە بەسەر ئەو کاسبکار و دەستگێڕ و شتانەیە کە پێمان وتونی تر لەو ڕۆژەوە کە شوێنەکانیان بە قورعە وەرگرتووە ئەتوان لەو شوێنانەیە ئیشی کار و کەسابەتی خۆیان بکەن بەڵام بە مەرجێک ئەو کەسە هیچ سەرچاوەیەکی تری ژیانی نەبێت و ئەو شوێنە کڕین و فرۆشتنی پێوە ناکرێت و سوێنێ شارەوانی عقدێکی لەگەڵا ئەکات یعنی هەر کاتێک ئێمە لە داهاتووە لەو شوێنە پرۆژەیەکی خزمەتگوزاری ئەنجام بدێ ئەبێ بێ سێ دوو شوێنەکە بەجێ بێڵێ و بگوازێتەوە لەسەر و ئەساسە ئێمە عقدیان لەگەڵاکەین و توان لەو شوێنانەیە کار و کەسابەتی خۆیان بکەن و لە ئێستاشەوە توان کار و کەسابەتی خۆیان بکەن. بەڵام ئەوانەی کە قسەیان بۆ کردین کە شوێنیان بۆ دابین کراوە ئەڵێن شوێنەکە خۆرە بە کەڵکی کەسابەت نایە ئەو شوێنە پێویستی بە جەمەلۆنە پێویستی بەوەیە کە خۆیان ئەڵێن ئێمە هەموو ئیشانەی تیاکەین ئینشاڵا لە دوای جەژنەوە لە دوای ئەم پشوانەوە جارێکی تر هەمومان ئەچینەوە سەر جێبەجێکردنی ڕێوشوێنەکان و خۆیان من دڵنیام شوێنەکان شوێنی باشە شوێنی کار و کەسابەتە. ئەتوانن خۆیان دەستکاری کەن، جەمەلۆینی بۆ بکەن، چەتری بۆ بکەن، ئیتر ئەوە چەند پێویست کات بۆ جێبەجێکردنی ئیشەکەی خۆیان ئەتوان کاری تیا بکەن لەو شوێنانەیە و ئێمەش داهاتوو عەقدیان لەگەڵا ئەکەین و کریان لێ وەرەگرن؟ ئەوە دوایی لە شارەوانی عەقدیان لەگەڵا کە کرێکی ڕەمزیان لێ وەرەگیرێ. ئێمە هیوادارین سیمای شار جوان بکرێت، بەڵام لە بەرامبەر ئەوەشدا هەلی کار بۆ هاوڵاتیان دەستەبەر بکرێت، شوێنێکیان بۆ دابین بکرێت تاکو بژێوی خۆیان و ماڵ و منداڵیان دەستەبەر بکەن. ئەمە ڕاوبۆچوونەکانی هاوڵاتیان بوو، قەراریش لای ئێوەی بەڕێزی بینەرە. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان.